چوارەمین ڕۆژی مانگی چواری هەموو ساڵێک بە ڕۆژی هوشیاری و پاپشتی کردن لە کاروباری مین لەلایەن نەتەوە یەکگرتوەکانەوە دیاری کراوە. بەرپرسێک لە بەڕێوەبەرایەتی گشتی کاروباری مین لە دەڤەری گەرمیان ئاماژە بە گرنگی ئەم ڕۆژە دەکا بۆ ئەو دەڤەرە. هاوکات باس لەو قۆناغە مەترسیدارانە دەکا کە بۆمبی چێنراو یاخود مینیان تێدا چێنراوە لە سنووری گەرمیان. ئەم ڕۆژە ئێمە بەڕاستی گرنگێکی زۆری پێ لە 92 تەقریبان کاری پاکسازی مین و هۆشیارکردنەوە لە کوردستانە جێبەجێ کراوە. بەم 23-24 ساڵە تەقریبەن تۆزێک لە نیوە زیاتری ئەو کێڵگە مینانە پاکراونەتەوە. یعنی ئێمە هێشتا مەترسیەکی گەورە ڕووبەرێکی فراوانی پیس بوو بە مین و تەخەمەنی لە هەرێمی کوردستانە ماون و گەرمیانیش بەشێکی ئەو پیسبوونی بەرکەوتەوە. ئەگەر ئێمە بە شێوەیەکی تایبەت تەماشای گەرمیان بکەین، گەرمیان مین و تەخەمەنەکانی بە سێ قۆناغ بڵین ناوچەکانی پیسکراوە پیس بووە. یەکەمیان شەڕی ئێران و عێراق، ئێمە ئەزانین درێژایەکی بە درێژایی چەند کیلۆمەترێکی زۆر سنوورمان لەگەڵ ئێران هەیە و ئەو ناوچانەی کە ئێمە لە سنووری لەگەڵ ئێرانە شەڕی زۆری تیا بووە. بە حکمی ئەوە مینێکی زۆری تیا چەندراوە. هێشتا بڕێکی ئەو مینانە، بڕێکی ئەو کێڵگە مینانە وەکو خۆیان ماونەتەوە، یا خەڵک دەستکاری کردووە یا خود ئیشی تەواوی تیان نەکراون. لەگەڵ ئەوەیش ئەم سنوورانە هەندێکیان ناوچەی شاخاوین، کارکردن تیانە ئەستەما، کارکردن تیانە بە پرۆسەیەکی خاو بەڕێوەچێ بۆیە تا ئێستا نەتوانراوە بە تەواوەتی پاک بێت. ئەمە قۆناغی یەکەم. قۆناغی دووەم، ئێمە لە 91 تا 2003 سنوورێکی دیکەمان لەگەڵ حکومەتی مەرکەزی بەغدایە هەبوو کە خەتی سەوزیان پێوت. ئەم سنوورەش مینڕێژ کراوە، ناوچەیەکی زۆر هەیە، کارێکی زۆری تیا کراوە، بەڵام هێشتا مەترسی تیا ماوە. لە چەند ڕۆژی ڕابردووە ڕووداوێک لەم ناوچەیە دروست بووە بەداخەوە و بە هۆی کوشتنی چەند سەر ئاژەڵێک. لە قۆناغی سێمە کە لە هەموویان مەترسیدارترا پیسبوونی ناوچەکانی گەرمیانە بە بۆمبی چێنراو بە تایبەتی ناوچەی ناوچەکانی وەکو جەرەولا و سەعدی و قەلەتەپە و ئەو شوێنانە هەمینی چێنراوی تایە تا ئێستا. لە پاش ڕاپەڕینەوە، ڕێکخراوە جیهانیەکان لە هەرێمی کوردستان بوونیان هەیە بۆ ئەوەی پاڵپشت بە بەڕێوەبەرایەتیەکانی کاروباری مین ناوچەکانی هەرێمی کوردستان لە مین پاک بکەنەوە. لەو ڕۆوە ئەندامێکی ڕێکخراوێکی جیهانی هۆشداری دەدا بە هاوڵاتیان کە لە وەرزی گەشت و سەیراندا ئاگادار بن. حەزەکەین باس ئەو شتێکەکەین بۆ هاوڵاتی کە هاوڵاتی نزیک نەبێتەوە لەو شوێنانە و زۆر مەترسیدارە. لەگەڵ یەکەم جایمە بۆ ئەوەی کەسێک کە دەرەچم بۆ سەیران و ئەو شتێکە ئەو شوێنانە. پاش چارەکە سەدەیەک هێشتا مینەکانی ڕژێمی ڕووخاوی باعث بۆ سەربەشێک لە وڵاتیانی هەرێمی کوردستان جێگای مەترسیە. لە ئێستاشدا بۆمبی چێنراوی ڕێکخراوی تروریستی دەوڵەتی خلافەتی ئیسلامی ناسراو بە داعش مەترسیەکی دیکەیە لە سەربەشێک لە وڵاتیانی هەرێمی کوردستان. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.